لەبەردەم چەمەئاوێکی پێش ئاوایەکەیاندا، لەو شوێنە ڕادەمێنێت کە دوو لە کەسوکارەکەی تیایدا خنکاون. ئەحمەد لە گوندێکی سنووری ناحیەی سەنگاو نیشتەجێیە و ساڵانە بەهۆی باراناو و ئاوی چەمەکانەوە ڕێگای گەیشتن بە گوندەکەیان نامێنێت، بەوەش زیانی زۆریان پێدەگات. بۆ ئەمساڵ بەر لە بارانبارین خۆیان سەرقاڵی دروستکردنی پردێکی پەڕینەوەن. ئەم ئاوە بووەتە مشکیلەمان ئەوە چەند ئەوە ئامۆزایەکم لەیرانە ئەو سەیارە کەوتە ناوی وە خنکیا ئەوە کچمان لەیرانە هەر عەینەن کچی خۆم کچێکم تیا خنکاوە ئنجا ئەوە چەند کەس لەیرانە زەرەرمەند بووە وەکو ئەو مەکینەی مامە ڕەشە کە خەڵکی کچانە لەیرانە تەبعەن ئەم ئاوە کە تێ جادەکەیش تێکەدا. دانیشتوانی ئەم گوندانە دەڵێن، دەبوو حکومەت لە بری زۆری قوربانیەکانی خەڵکی سنوورەکە، پڕۆژە خزمەتگوزاریەکانی جێبەجێ بکردایە، نەوەک خەڵک و ڕێکخراوەکان سەرقاڵی پڕۆژەکان بن. ئەمان وەک خۆیان باسی لێوە دەکەن، خراپی ڕێگا و نەبوونی پردی پەڕینەوە وای کردووە دەیان جار بەرپرسانی ئیداری و حکومی لە گرفتەکەیان ئاگادار بکەنەوە، بەڵام بێ سوود بووە. لە ڕووی خزمەتگوزاریوە نەک هەر ئەم گوندەی ئێمە زۆر شوێنی ڕێگاوبانەکانی ببینە خزمەتگوزاری بۆ نەکراوە ئەوە جادەوبانی زۆر شوێن نەگەمە پردێن بۆ ئەم پردەی ئێمە بە زەروری زانی خەڵکی گوندەکە لە ناو خۆیانە کۆبوونەوە و بڕیاری ئەوەماندا کە ئێمە چارەسەرێ بۆ ئەم گرفتە بدۆزینەوە لە بەرەو قوربانی لێکەوتۆتەوە. ساڵانە لەگەڵ هاتنی وەرزی زستان و بارانبارین، ڕێگای زۆربەی گوندەکان تێکدەچن و بەشێکیان ڕێگاکانیان هەر نامێنێت بۆ چەندین ڕۆژ، بەهۆی ئەوەی حکومەت پڕۆژەی ڕێگاوبانی گوندەکان دروست ناکات، بەشی زۆریان خۆیان سەرقاڵی دروستکردنی ڕێگا و پردن و هەندێکیشیان ڕێکخراوە خێرخوازەکان ئەنجامی دەدەن. ئەم پردە کە دروستمان کردو ئێمە بە هاوکاری خێرخوازان و دانیشتوانی ئەم گوندە پانەکەی 4 مەترە، درێژەکەی 23 مەترە، بە باڵەکانیەوە 5 مەتری بەرزە. لە کاتێکدا حکوومەتی هەرێمی کوردستان هەمی وەلا خستووە خزمەتکردنی خەڵک دە برسا ئەمرێ تینا ئەخنکێ و هەروەها گشتی لە ڕێگەوبانی خراپە تێ ئەچێ وەر ئەگەڕێ بەلایەوە ئاساییە. گوندەکانی سنووری قەزای چەمچەماڵ زۆربەیان بەر شاڵاوەکانی ئەنفال کەوتوون و تەخت کراون. لە دوای دروستبوونی حکومەتی هەرێمی کوردستان دووبارە ئاوەدان کرانەوە و بەشێک لە هاوڵاتیان گەڕانەوە گوندەکانیان، بەڵام ئەنجامنەدانی پڕۆژە خزمەتگوزاری وای کردووە تا بێت گوندەکان بەرەو چۆڵتر بن بڕۆن. ڕزگار جەبار، ئێن ئاڕ تی. گوندی زینانە لە سنووری ناحیەی سەنگاو.